باسو دەکەین کە ئەمڕۆ ڕۆژی جیهانی بێلایەنی واروە دەستێوەرنەدانی وڵاتانە لە کاروباری یەکتری دیارە ئەمانش لە دەستنیشانکردنی ئەم ڕۆژە و سەروەری وڵاتانە هەم لە ڕووی خاکەوە و هەم لە ڕووی بەڕێوەبردنی ئەو کاروبارانەی کە بەڕێوەی دەبن. ئەمەش ئامانجەکەی ئەوەیە کە بتوانرێت تەواوی وڵاتان بە کاروباری ناوخۆی خۆیان سەرقاڵ بن و دەستێوەردان لە کاروباری یەکتر نەکەن و هێرش و دایگیرکاری لە نێوان وڵاتاندا ڕوونەدات. تایبەت بەم ڕۆژە جیهانی و هەروەها لە ئێستادا با بڵێین دەستنیشانکردنی ئەم ڕۆژە تا چەندە کاریگەری لەسەر وەستاندنی هێرشەکان یاخود گفتوگۆکان دەبێت لە نێوان وڵاتاندا. میوانداری زۆر بەڕێز دکتۆر یاسین ئەنوەر پرسپۆر لە زانستی سیاسیمان کردووە کە ڕاستەوخۆ لە ستۆدیۆی کەلارەوە میوان دەبێت. دکتۆرم کاتت باش، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. دیارە ئەمڕۆ ڕۆژی جیهانی بێلایەنی و هەروەها دەستێوەرنەدانی وڵاتانە لە کاروباری یەکتری، دەبەوێت بپرسم دیاریکردنی ئەم ڕۆژە کاریگەریەکەی لە چیدایە؟ سەرەتا بەیانی بەڕێز و بینەرانی کورساتیش باش. ئەڵبەتە مەسئلەی بێلایەنی وڵاتان چۆنەڵی ڕەهەندێکی یاسایی هەیە و جگە لەوەی کە ڕەهەندێکی سیاسیشی هەیە. ئەم مەسئلەی بێلایەنی دەوڵەتان مێژوویەکی دووری هەیە، یعنی شتێکی تازە نییە. ئێمە ئەتوانین بڵین کە پێش جەنگی جیهانی یەکەمیش ئەم مەسئلەی دەستنێوەردانیان بێلایەن بوونی وڵاتان بوونی هەبووە. ئێمە لە سەردەمی ئیمپەراتۆریەتی عوسمانیە مەسەلەن یەکێک لەوانە ئەو دەوڵەتانە بریتانیا و دانیمارک و ڕووسیاش دەستێوەردانیان کردووە لە ئیمپەراتۆریەتی عوسمانیە بۆ پاراستنی کریستیانەکان، یان بڵێن مەسیحیەکانی ژێر دەسەڵاتی دەوڵەتی عوسمانی. ئەم مەسەلەی حیادیە یان بێلایەنیە زۆر جار وا پێناساکرێکە وەزعێکی قانونیە دەوڵەتێک بە ئیرادەی خۆی بڕیاری ئەوە ئادات کە دەست تێوەردان نەکات لە کاروباری ناوخۆی هیچ وڵاتێک و هەروەها سوپا و جێیشی خۆی بڵاو نەکاتەوە لە هیچ وڵاتێکە و هێرش نەکاتە سەر هیچ وڵاتێک، هەروەها دەستێوەردان نەکات لە کاروباری ئابووری یاخۆت سیاسی یاخۆت ئەمنی هیچ وڵاتێکی دیکە. ئەڵبەتە ئەم ڕۆژی جیهانی بێلایەنی ئەمە بەتایبەتی کە نەتەوە یەکگرتوەکان وەک ڕێکخراوێکی جیهانی سەروی دەوڵەتان ئیشێکی زۆر لەسەر ئەم بێلایەنی ئەکات، بەتایبەتی ئەو پاڵپشتیەکی زۆری ئەو دەوڵەتانە ئەکات کە خۆیان وەکو بێلایەن ئەناسێنن بۆ ئەوەی تەداخل لە کاروباری وڵاتان نەکەن. ئێمە کۆمەڵێک دەوڵەتمان هەیە لەسەر ئاسی جیهانە کە خۆیان ناساندووە بەوەی کە دەوڵەتی حیادن یان بێلایەنن، بەو مانایی کە دەستێوەردان لە کاروباری ناوخۆی وڵاتان ناکەن. هەڵبەتە ئەمە یەکسان ئەبێتەوە لەگەڵ سەروەری دەوڵەتانە، ئەوەی کە پێ بەعەرەبی پێوترێ سیادەی دەوڵەتان. هەموو دەوڵەتێک خاوەن سەروەری و سیادەی خۆی هەیە و ئازادە لەوەی کە چۆن کاروباری ناوخۆیی بە هەموو بایەکانی ناوخۆی خۆی چۆن ڕێکەخاو و چۆن سیاسەتی دەرەوەی خۆی ڕاکێشێت. بەڵێ، دیارە دکتۆر، لەم ساتەیە خود با بڵێن لەم چەند ساڵە و بەم ساڵیشەوە کۆمەڵێک ڕووداوی سیاسی جەنگ لە هەندێک لە وڵاتان ڕوویداوە و هەندێک وڵاتان با بڵێن دەستدرێژی دەخرێتە سەر خاکەکان. بردومان دەکرێت یەکێ لەوانە عێراق و هەروەها جەنگی ڕووسیا و ئوکراینە، و کۆمەڵێک کێشەی دیکە کە کاریگەری هەبووە لە دەستێوەردانەکاندا. دەکرێت بڵێین بە شێوەیەکی گشتی ئەم دەستێوەردانانە ئاراستەی جیهان بەرەو کوێ دەبات؟ البتەوە گوتم، یعنی مەفهوم عامەکە، چەمکە عامەکە، یان با بڵێین ئاراستە گشتیەکە ئەوەیە کە هەموو دەوڵەتێک سەربەخۆ بێت لەوەی کە دەستێوەردان نەکات لە کاروباری ناوخۆی خۆیە. ئەلبەتە ئێمە بەر لە جوابدانەوەی ئەم پرسیارە، ئێمە شتێکمان هەیە لە سیاسەتی نێودەوڵەتیە، لە پەیوەندی نێودەوڵەتیە، پەیوەندی بە سەروەری دەوڵەتەوە هەیە. هەموو دەوڵەتێک خاوەن سەروەری خۆیەتی و ئازادە لەوەی کە چۆن سیاسەتەکانی خۆی داڕژێ، چۆن یاسا قانونەکانی خۆی داڕژێ و چۆن پەیوەندیە سیاسی و دیبلۆماسی و ئابووری و نێودەوڵەتیەکانی خۆی داڕێژێت. بەڵام ئەمە بەو مانایە نییە کە ئازاد بێت لەوەی چۆن تەسەرروف بکات، چۆن هەڵسوکەوت بکات لە ناوخۆی خۆیە. مەسەلەن ئێمە چەمکێکمان هەیە دەستێوەردانی مرۆییمان هەیە. دەستێوەردانی مرۆیی بەو مانایی کە کۆمەڵگەی نێودەوڵەتی
یان حاو پیمانی نیو دولتیکان لشونه که اگر بزنن معفکانی مروف و کمایتی نتوکان یان مسئله دیموکراسی اما نه اکونه لجر هر رشیان یان پاشکشیان کردو او کات دولتان و بتایبتی نتوی گرتوکان ما فی دستیوردانیان هیا امال لیریا چیم که دیبلوماسی و نیو دولتی معنی پیوتریت دیبلوماسیتی وقائی یان خو پاراستن اویا که پیش رودانی جنگکان یان پیش رودانی ململانی کان ام دیبلوماسیه ته بکاره هنری که دولتان او دولتانی که اکونه ململانی و یا خود بجورک لجورکان اکونه شروا حالی که دیبلوماسیه درید با اوی جنگ برپانه بید لکه دی برپابونی جنگیشا ام دیبلوماسیه ته هر بردوان بید بای آراسته کشتی که اویا که آشتی و آرامی و دورخستنوی ولاتان لجنگ بید البته کاریگری اما مثلا روسیه یک لوانی که هریش کرد و تسر اوکراینی اویا که اوکراینی او بکو دولتی که بیلاین بمینی تا و با معنی که نبیتا اندام یک لناتو یا با اوی نبیتا هرشا با سر روسیه با معنی البته دستیوردن لکارو باری نو خوی ولاتانا با خوی کاریگری گوری هی یک لو کاریگری اویا که بچی پاساویک تو دستی وردان لکاروباری ناخوی ولاتان ناکی مثلا اما بریاری 688 بریاری 688 انجمنی آسایشی نتوی گرتوکان معنی یو کاتی که شونی کی آرام بو کردستان دابی نکار لدجی دجبا عفوا دجبا حکومتی عراقی او خود دسالاتی عراقی بو اوی کردستان لیره لبر او هر رشو مترسیانی که روبر کردستان روبر ریبو بتوانید بی پاریزید بله دکتر پیش اوی باز دا کاری گریه کانی دسته وردان بکین و چه کاری گریه گرسر به شیوه که گشتی جیهان یا خود اولاتان دروز دکات که دسته وردانی تدا دمیو بپرسم به دیاری کرای اولاتانی که ما فی دسته وردانیان هیا کام بلاتانن ای هیچ ولاتی که لروی یاسایی و باز داب کرد که امولات ما فی اوی هیا لبارو دو خیگ داد استوردان کارو باری ولاتی که دی که بکای خود چه تبینی نیوان دو ولاتا و؟ البته ایمال لسر آسی نیو دولتی رخراوی نتوی گرتوکان من هیا که بپی او یاساو رسایو پیانامانی که هیتی لبردستی دایا اتوانی تدخول لکاروباری ناخوی ولاتان ابکاد بلا ما کهوتم آرسته کشتی که اویا که دستی وردن لکاروباری ناخوی ولاتان بیچوانی سروری دولتک هیا بلا ما گوتم اما فومر لجنگی کنداوا یعن بابلین او کاتی که عراق کویتی داگی کرد و نتوی گرتوکان انجمنی آسایش دوانی تدخول لعراق ابکاتو دوای انتفاضه که یعنی سال 1991 انجمنی آسایش توانی دستیوردان لکاروباری عراق بکاتو و هیلی دجفرین یعنی بریاری 688 لعراق در بکات بو پارسنی هریمی کردستان بو اوی که گلی کرد لعراق دوباره توشی او نهامتی او تاوانکاریانه نبیته و که حکومتی عراقی برانبر با گلی کردستانی ده البته هیچ دولتیک بتنیا ما فی دستیوردانی لکاروباری ولاتیکانی الا مگر کومالک چونلی لولاتیکا اگر ولاتیک ببیت مای هرشا یعنی امن و آسایشی او ولاتا بخاتم مترسیه و یا خود زرر و زیانی گوره لعبوری ولاتکان دا بلا وقتم ایم لیریا نتوی گرتوکان معنی رخراوی نیو دولتی معنی اوان اتوانن بم ارکال هلبسن نوکو دولتیک بتنیا چونکه همو دولتیک اگر بتنیا او کاره بکات پاساوی کی نتویی یا خود ایدولوژی یا خود جیو استراتیجی یا خود جیو پولیتیکی خوی هیا که بو اوی دستیوردان لکاروباری نو خوی ولاتیک بکا مثلا بو نمونه یمت ترکیه من هیا وکو دراسی چی عراق با پاساوی کوملک با پاساوی کی استراتیجی یا خود ایدولوژی یا خود عم بیری کی چونلی استراتیجی عمقی کی استراتیجی که اول لمن آوچه ایا قوت و هیزی خوی زیاد بکات سیرگی ماف بخوی دات دستی وردن لکاروباری ناخوی ولاتان بکات بله هرچن اما
بله دکتر دەمەوێت ئەو بپرسم لە ئێستادا دیارە کە دەستێوەردانەکان لە وڵاتێک بۆ وڵاتێکی دەکرێت بڵێن کاریگەریەکان بە شێوەیەک لە وڵاتێک بۆ وڵاتێکی تر جیاواز دەبێت کام دەستێوەردانانە کاریگەری بەجێدێڵێت تایبەتتر لە عێراق و لە هەرێمی کوردستاندا ئەم دەستێوەردانانە وەک هەستی پێدەکەین بوونی هەیە و هێرشکردنە سەر خاکی هەرێمی کوردستان بوونی هەیە لەم ڕۆوە ڕێکخراوی نەتەوەیە گرتووەکان یاخود با بڵێن بە شێوەیەکی گشتی جیهان کە بۆنیانە سەر خەت تاکو بتوانن لە ڕێگەی ئەو با بڵێن دەسەڵاتی کە هەیانە بتوانن ڕێگری لەم دەستێوەردانانە لەم هێرشانە بکەن بۆ سەر خاکی هەرێمی کوردستان و عێراق یەکێک لە کێشە گەورەکانی یاسای گشتی نێودەوڵەتی یاوە خود بڵێن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان ئەوەیە کە دەسەڵاتێکی مەرکەزی جیهانی نییە بۆ چارەسەرکردنی ئەم کێشانە بۆ مانای ئێمە لە ناوخۆی هەموو وڵاتێکە هێزەکانی ئاسایشمان هەیە هێزەکانی پۆلیسمان هەیە یعنی هێزی ئەمنیمان هەیە بۆ جێبەجێکردنی یاسا ئەو یاسانەی کە لە ناوخۆی وڵاتێکە هەیە ئێمە لایەنی تەنفیزیمان هەیە کە خۆی لە لایەنە ئەمنیەکان ئەبینیتەوە لە پۆلیس و ئاسایش و ئەو دەستگا ئەمنیانەی کە هەیە کە یاساکان جێبەجێکرێن بەڵام ئەمە لەسەر ئاسی جیهانیە مەسەلەن ئەگەر دەوڵەتێک هەڵئەسێ بە پێشێلکردنی یەکێک لە بنەماکانی یاسای گشتی نێودەوڵەتی هێزێکی جیهانی نییە بۆ ئەوەی ئەم دەوڵەتە ڕابگرێت ئەمە بکات یعنی یەکێک لەو ڕەخنانەی یەکێک لەو نەنگیانەی یەکێک لەو کێشە گەورانەی کە لەسەر ئاسی نێودەوڵەتیە هەیە ئەمەیە نەبوونی دەسەڵاتێکی مەرکەزیە بۆ چارەسەرکردنی ئەم کێشانە هاوتای ئێمە کۆمەڵێک دەستێوەردانمان هەیە تایبەتن مەسەلەن ئەمریکا کە لە 2003 هێرشی کردە سەر عێراق بەدەر لە ئەنجومەنی ئاسایش یان بەدەر لە بەبێ ڕەزامەندی نەتەوە یەکگرتووەکان ئەو کارەی کرد بە پاساوی ئەوەی کە عێراق خاوەنچێکی ئەتۆمە و هەڕەشەیە بۆ سەر ناوچەکانی جیهان یعنی ئەم دەوڵەتانی کە دەستێوەردانەکەن زۆر جار ڕەهەندێکی سیاسی هەیە یاوە خۆت عمقێکی جیوەستراتیجی قوڵی هەیە یاوە خۆت بەرژەوەندیەکی ئابووری گەورە لە ئارایە هەیە یاوە خۆت چۆنەڵێ یەکلاییکردنەوەی هاوکێشەیەکی سیاسیە لە ناوچەیەکایە لە نێوان دوو دەوڵەتا ئەو دەوڵەتە بەتایبەتی دەوڵەتە زلهێزەکان زیاتر بەم کاڵە هەڵەسن لەسەر ئاسی جیهانی و لەسەر ئاسی هەرێمیش دەوڵەتە هەرێمیە بەهێزەکان مەسەلەن نمونەی ئێمە نمونەی تورکیامان هەیە نمونەی ئێرانمان هەیە کە بەبێ ڕەچاوکردن یان بەبێ گەڕانەوە بۆ بنەماکانی یاسای گشتی نێودەوڵەتی یاخود ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بەپێی بەرژەوەندی ئابووری و ئایدۆلۆژی خۆیان تەداخل لە کاروباری ناوخۆی وڵاتان ئەکەن بەتایبەتی ئەگەر عێراق وەربگرین عێراق ئێستا مەیدانێکی زۆر لەبارە بۆ دەستێوەردانی وڵاتانی ئەقلیمی کە وای کردووە زۆر جار ئەم دەستێوەردانانە لە کاروباری ناوخۆی ئەم وڵاتەیە کێشەی گەورەی گەورەی ئابووری لێ بکەوێتەوە و یاسایی لێ بکەوێتەوە تەنانەت دوای هەڵبژاردنەکان ماوەیەکی زۆر دوای هەڵبژاردنەکان ناتوانێت حکوومەت پێک بهێنێت ئەمەش دەرئەنجامێکی ڕاستەوخۆی ئەو دەستێوەردانانەیە کە وڵاتە هەرێمیەکان لە کاروباری ناوخۆی عێراق ئەیکەن بەڵێ زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەکان زۆر سوپاس بۆ دکتۆر یاسین ئاشوڕپسپۆر لە زانستی سیاسی دەستخۆش